ویستی شعرێکی جوان و پاراو بین لەگەڵ هەندێک مۆسیقایەکە ئاوێتە یەکە بن جارجارێک دەچینەوە لای ژیاننامەی بەڕێست و پرسیارەکانمان ئەگەر جۆمان لە هۆرەوەک بێت پێمان خۆشە بێت. بەختەوەرترین مردووەکانی ئەم جیهانە بێدەرەتانە بە میچی ئەم شارەوە هەڵواسراون، پێکەنینە ڕەنگ هەڵپڕووکاوەکانیش لە گیرفانی ژنێکدا قۆتماخەی بەستووە و خۆڵەمێشی ئەسپەنەرە سوتاوەکانی ڕۆژەکانی هێنی و هەمە تۆزاویەکانی داوێنی کراسەکەی داپۆشاوە. لە هەموو دێڕەبێنەهایەت خەتخەتیەکانەوە لە بێنەهایەتی چاوەکانتەوە بێنەهایەت حەز لە خەڵوەتی پەنجێرەکاندا نووسبوون. چەنێ دێرتر لە دێرە ئەم هاتنە ویستنمان نابیستن، ئەو بەرماڵانەی وا چۆلەکەکان لەسەری نوێژیان ئەخوێن ڕۆحیان نەماوە. لاشەی شەقا مەلاڵەکان لە هەموومان عاشقترن. چەنێ پیادە ڕەوی بێ پیادە، چەنێ پیادەی بێ پیادە ڕەو، ژەکانم ئاڵۆز و ڕۆحم بێزار لەم هەموو هاتن و چوونانەیە. لەچکە ڕەشەکانی پەژارە لەسەر هەموو تاقەتە بێتاقەتیەکانم لا ئەدەم و ئەیفرۆشم بە تۆفانی چاوەکانی با. هەر ئەڕۆم و ئەڕۆم سێبەرەکەم لە خۆم درێژتر ئەبێ. ئاخرین بزەی مەرگیش بەزەیی بەم تابوتە بێمردوەی لەشم نایێ. پێڵاوەکانم کەوتنەتە هەناسە بڕکێ لەم ڕۆیشتنەدا چرکەی سەعاتەکەم گرێ ئەدەم بە تریفەی مانگەوە. با شارە بێچراکانی ئەم ئاسمانە لە خەڵوەتی پەنجێرە درۆزنەکانە دەرکەون، لە خەڵوەتی پەنجێرە درۆزنەکانە دەرکەون. دەستخۆش دەمخۆش سوپاس. ئەگەر کەمێک باسی ئامێری سێتار ئایا بەڕێزت بە شێوەیەکی وەکو خۆدانە حرفەیی بڵێن بەتەواوی فێربوون وەکو ئوستازێکی بڵێن سێتار ئایا ئاواز داناوە بۆ کەس هەوڵدا ئاوازدابنەی یا تەنها ڕەدیفە